کان بە تێکڕایی لە خزمەتیا بوون و ئیستفادەیان ئەکرد، ان شاء اللە ئێمەیش جسما و قەلبەن لە خزمەتی رسول اللە بین صلی اللە علیە وسلم. الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين. سڵاو لە جەماعەتی خۆشەویست و برایانی پیر و جوان ئەوانەی کە لەم زمسانە تەشریفتان هاوردووە بۆ بەهاری دڵان و گوڵان و بۆ ئیمتیسال ئەمرەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە فەرمووی لە هەر جێیەکا باخچەی بەهەشت بوو ئێوەیش سەعی بکەن بەش خۆتان بگرن ان شاء اللە بە فەرموودەیات و حەدیس و تاریخ و ئەمانە باخچەی بەهەشت خوب ئەمەستە لە خوای گەورە داواکەم زەحمەت و ڕەنجی ئاوایی خڵیسیانیش ان شاء اللە بە هەیەر نەچی و ببێتە سەدەقەیەکی جاریە بۆ خۆیان و مایەی خەیر و بەرەکەت بێ بۆ داهاتوانی ئەم ئاواییە ان شاء اللە و ئەترافی. بەحس و بەیان خۆشەویستان فرە و فراوانە و بۆ منیش بەحس ناکری ئالێرە فەقەت لە یەک کەلێمەیا عەرز ئەکەم هەموو لایەکمان ئەزانین کە بەرعەلەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەقشە و پلان و تەوتئە و حیلەیەکی وەها لە ئارادایە لە ئارادا بووە شایەد 400 500 ساڵە لە دەورانی خەلافەتی عوسمانی و سەلاحەدینی ئەیوبی، چونکە سوڵتانە عوسمانیەکانی ئەسەموڵ کارێکیان کرد بە کلیساکان و بە یەهود و مەسیح ئیسەیش لەوەشیان ناچێتەوە و سەلاحەدینی ئەیوبیش کارێکی کرد کە هەرگیز لەوەشی ناچێتەوە ئیمە لەوەشمان ئەچێتەوە ئەوان لە مەغزیانا لە تاریخیانا بایەگانی و سەختە قەوڵیان داوە، قەسەمیان خواردووە لەسەر لەسەر ئەو جەرەیانی سوڵتان سەلیم و عەبدولحەمیدی ئەستەموڵە کە حەنەفی مەزهەب بوون، ئەساسی چوار مەزهەبە لە ئیسلاما ببرن و لەسەر جەرەیانی سەلاحەدینی ئەیوبی نێڵن کوردیش ئیسراحەت بکا. وەلی خۆ ئیمە بێ خەبەر ئیمە بێ خەبەر ئەوان بیردەوام لە زەمانێکا کە بە سەهل و ئاسانی بە خورما ئێمەیان خەڵەتانوە وەلی ئەیسە بە دۆلار نارەحەتیەکە ها لەوەیا کە مسوڵمان لە تەوتەیەکە نازانێ ئەو مامۆستا عینایەت وتی مسوڵمانێک هاتووە ئەهلی نوێژ هاتوو بۆ مزگەوت وتوێسی کاکە ئەم نوێژە فەقەت مەخسوسی خوایە چۆن یژی السلام علیک ایها النبی و رحمة اللە پێغەمبەر بۆچ تێکەڵی خوا نعوذ باللە دیو بو کێشی حاڵی بکریان چۆنێکی حاڵی بکریە ئەم مزگەوتە کە دانراوە بە مزگەوتی کوردەواری وەک مامۆستا حاجی مەلا عەبدوڵڵای دەنگەڵا فەرمووی ئەم مزگەوتان کوردەواریە بۆ ئەوە دروست کراون کە ئێمە بزانین دیفاع کەین لە دینمان عەزیزەکانم تۆ دەرویشی ئەشی بزانی دیفاع کەی لە عرفان و دەرویشی خۆت تۆ سۆفیت ئەشی بزانی دیفاع کەی لە تەسەوفت تۆ مەلای ئەشی بزانی دیفاع کەی لە مەزهەبت وەلی ئەگەر نەزانین شعر و قەسیە و خواردن و گەران و وەڵا خۆشی مزگەوتەکەمە نابێتە نابێتە کارێک بۆ ئێمە چونکە ئمڕۆ ئێمە کاری ئێمە وەزیفەی ئێمە وەزیفەیەکە فرە سەنگین باوەڕەکەی لە ئەسحابەکانی سەنگینترە چونکە ئەو زەمانی ئەسحابە بە وجودی جەماڵی فەخر عالەم صلی اللە علیە وسلم فرە سەهل و ئاسان کاریان جێبەجێ بوو وەلی ئێمە بێ نور ئێمە بێ کەس ئێمە بێ دڵسۆز ئێمە بێ ڕەفیق ماویەتەوە هەر خۆمان ئەگەر خۆشمان نەتوانین دیفاعەکەین بەخوا کابرا بێری وەڵام من نازانم ئەی باشە خەڵک یاری تۆ 1000 ساڵە مزگەوتت هەس نان دیفاعەکەی لە پێغەمبەرەکەت بەخوا لە قسەکەی مەلا عینایەت من خراپتر ژنە لە بانگی لیا کابرایەک هات وتی مامۆستا ئیجازە سوالێک بکەم وتم فەرموو وتی کتێبێکم پێ معرفی کە با من لە ڕێ ئەو کتیبۆ بچم بۆ بەهەشت. وتی وەڵا کاک ئەگەر ڕاست ئەکەی. وتی مەلا هەر نوعە هەرێکێ قسەیەک ئەکا و مەکتەب و مەزاهیب و کاناڵ و ڕۆژنامەکان فرە بوون من نازانم چی بکەم. وتم کاکە عیلمی تۆ ها لە چ سەتحێکا؟ وتی وەڵا من فەوقە لیسانسم. وتم فارسی ئەزانی؟ وتی وەڵا فارسی باش ئەزانم. وتم کیمیای سەعادەتی ئیمامی غەزالی دوو جەڵدە ئەدرەسی بەهەشتە و چاو خۆت بقننە و موستەقیم هەر لە بەهەشتە بە فەرموودەی عولەما 1000 ساڵ تا ئیستا ئەوانە شاهێدن. وتی وەڵا خۆ باشە ئێمە غەزای پیاوێک گەورە بوو وەری من حەزەکەم لە تەوحیدا بەحسم بۆ بکەی. تەوحید؟ وتم ناوبردنی تەوحید لە کوردەواریا غەڵەتە. لەو ساوە حەزرەتی عومەر لە ساڵی 18 هیجریە، 18 ساڵ عومری ئیسلام نەگەیە 20 ساڵ کوردەواری مسوڵمان بووە. وتم لەو زەمانۆ حەزرەتی عومەر مەنتەقەی کوردەواری ئازاد کرد بۆ خویا، قل هو اللە هاتووەسە کوردەواری ئەهلی تەوحیدە. ئەهلی تەوحیدە. وتی وەڵا مامۆستا من نازانم من زوو لە مامۆستایەک حەدیسێکم ژنەفتبوو کە وتبووی آیة الکرسی محافظەس، نیگابانە، ئینسانە لە سەفەرا، لە حەزەرا، لە ترسا، لە خەوفا، لە وسعەتی ڕزقا. ئەمە ژنەفتبوو و لە ڕۆژێ قورئان مەخۆند ئەما نووسرابوو لە قورئانەکە فاللە خیر حافظا وهو ارحم الراحمین. ئیتر آیة الکرسیشم تەرک کرد. جا دقەتی ئەو تەوحیدە بکەن، دقەتی ئەو خواناسیە بکەن، دقەتی ئەو مەعریفەتە بکەن، دقەتی دقەتی وردی ئەو ئوستادە بکەن ئاوا کوردی خەڵک. با فرە وەختە نەگرم بەحسەکە وەکو مامۆستای مجری بەرنامە زەحمەتیان کێشا بیا خوا عومریان درێژ بێ خوا لەمای خۆیان بدا و خۆی نەیسێنێ ان شاء اللە تعالی کە ئاوا مەتەڵێکی ترە وەستا مامۆستا خەتیب نووسەر شاعیر متەوەلی هەر کەسێ ئەتوانی بڕۆ دیفاع کا لە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئیحسانی کردی چونکە هاتوون پێغەمبەرمان لێ ئەسێنن بە چی؟ بە زوانی خۆمان، ئەڵبەتە ئەمە جەریانە کە خودی پێغەمبەریش فەرمووی لە ئایندەیا ئاوا ئەبێ، ئەما کوڕی گەلەکە کە نەچێتە ژێر ئەم بایە حەتا سەڵەواتی بەر لە قامەت سەڵاتی بەر لە قامەت کە ئەو هەمیشە ڕسالە زۆم کوردێژی اللهم صل علی سیدنا محمد الله اکبر سەڵەواتی نییە بەر لە قامەت ئەشی بۆ نەیبێ بۆ ورە عاجزی بۆ ورە بێزاری کێ وتێشی نەیبێ ئەشی بۆ نەیبێ خۆ فەرز نییە باشە با فەرز نەبێ ئاوا بە زوان بە زوانێکی نازانێ ئینسان نازانێ بێژێژی بە چ زوانێ بە چ تەوتیئەیە بە چ حیلەیەک دینمان لێ ئەسێنن تەریقەتمان لێ ئەسێنن شەریعەتمان لێ ئەسێنن مەزهەبمان لێ ئەسێنن ئەمە جەریانەکە فرە قووڵە ئەمما ئیسە وردە وردە وەلی لە خوا بەزیا بێ هەند وەکو مامۆستا عەبدوڵڵا بە شیعر زاناکان هەن ئاگا عالمەکان هەن بە جوانی بڕۆ لە ئینتەرنێت ئایوە تەماشاکەن بەخوا جوانی وەها قسەکا ئینسان دڵی ڕۆشنە بێتەوە خۆیەکا بە فیدا بە قوربانی ئەوا دیفاعەکا لە پێغەمبەر صلی الله علیه وسلم. با بەحسەکەی خۆم بخوێنمەوە قسیسە هەر کەس یعنی پەیامی چیە مزگەوتە جا تۆ 50 ساڵ خڵچیانی قوڵیانی ئا لە مزگەوتا بن لە ئاخرە بژێ کاوێ دەروێش دەروێشیانی چی وەڵا یانی غەوس دێ غەوس کێیە وەڵا نەزانێ غەوس کێ بوو غەوس چێ وت پەیامی غەوس بۆ مریدی مەنسووری چۆن بوو شاهی نەقشبەند کام بوو خۆ ئەمە سۆفیەتیەوە نییە ڕیشی پان و دەرویشەوە پرچی شۆر چی دیفاعکەی لە غەوسەکەت دیفاعکەی لە شاهی نەقشبەندن بە چی بە فکرەی بەرزی عیلمی ئەوانە کە عام بەجێ خۆی وەلی کوڕەکانیان شکۆ سەوادارن ئەو کتێبانە ئەو کتێبانە کە تۆزە بە فتوحەت چی مەلا یەکێک هەندێک غەوس ناوی چێ بوو فەتح الربانی هەر ماڵێکی دەروێش سەوادارێکی تیابێ فەتح الربانی تیانەبێ درۆکە ئەشی بیناسێ هەر ماڵێکی سۆفیش ئەگەر فکرەیەکی بەرزی یەکی لەو پیاوانە کتێبی ئیمامی ڕەبانی تیانەبێ خب درۆکە خۆ بەناو نییە ئەمە دیفاعە جانانەس بە گیان بە خوێن بە ماڵ بە حەقی.